خێزان هەمیشە گرنگ و بایەخی خۆی هەیە بۆ پێی کە ئەو ناوەندەیە، ئەو با بڵێن ئەو خوێندنە سەرەتاییە کە مرۆڤ تێیدا گەورە بێ، بەرەبەرە ئیتر هەنگاو ئەنێت و ئەڕواتە قۆناغەکانی تری ژیانەوە تێیدا. بەڵام مانەوەی خێزان یان با بڵێین دروستکردنی خێزان و مانەوەی خێزان تەنها بە بوونی خێزانەوە نییە، بەڵکو بەو کۆبوونەوانەیە، بە پاراستنی ئەو پەیوەندیانەیە کە لەناو ئەندامەکانی خێزاندا هەن. زۆر جار بەهۆی پەیوەندیەکانی سەردەمەوە، بۆ هۆکارانەی کە وای کردووە پەیوەندیەکان کاڵبنەوە، بەوەی کە ڕەنگە زۆرێک لە خێزانەکان دوور بن لە یەکتر، مەوداکانیان دوور بێ، هەریەکیان و لە ناوچەیەک بن یان ئەوەتا لە وڵاتێک بن، یان زۆر جار کێشەی ئەوەیە ئەم تەکنۆلۆژیانە وای کردووە کە کەمتر سەردان یەکتر بکەین و پشت بە ئامێرەکان بەسین بۆ هەواڵپرسین. بەڵام کۆبوونەوە خێزانیەکان، نەک بە قسەی ئێمە، بە قسەی زۆرێک لە توێژینەوەکان، ئارامی بۆ تاک دروست دەکا و مرۆڤ دەکاتە بە جۆرێک لە جۆرەکان ئەو کەسەی کە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی باش بێ و پشت بە کەسانی تر ببەستێ. ئێمە هەمیشە بیستومانە کە ئەگەر خۆشیەکان لەگەڵ کەسانێکی تر بەش بکەین ئەوا زیاکە، ئەگەر خەمەکانیش لەگەڵ کەسانێکی تردا بەش بکەین ئەوا کەم دەکات. و بێگومان ئەمەش ئەو کۆبوونە خێزانیە دروستانەی کە کاریگەری لەسەر دەروونی ئێمە دروستەکە گرنگە و جێی بایەخە. ئێمە ژمانەی ئەمڕۆ بە وردی باسی لێ بکەین و بزانین لە ڕووە تەندروستی و دەروونیەکەیەوە چۆنە، کە ئەمڕۆش پرۆفیسۆر یاریدەدەر دکتۆر تەها ئەحمەد، پسپۆری تەندروستی دەروونی، لەگەڵمانە بە خۆشحاڵیەوە. کاک دکتۆر، بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. خوا بەخێر بێت بگەن. سەرچاوە. کاک دکتۆر، ئارامی دەروون هەر بەڕاستی ئەوێ بەستینەوە بە تەندروستیەوە و لە نێویشیانە کۆبوونەوە خێزانەکان، ئەم بابەتە چۆن لێکێنەوە؟ بەڵێ، خۆی مرۆڤ هەر تەکوینی مرۆڤ واتە دروستبوونی مرۆڤ گیان لەبەرێکی کۆمەڵایەتیە، بە تەنیا ناتوانێ با بڵێن گەشەش کات. تەنانەت ئێمە هەر لەو ڕۆژەوە کە خوای گەورە دروستی کردوین هەر بە کۆمەڵیش هێناوینێتە خوارەوە، هەر بە کۆمەڵیش با بڵێین هەموو کارەکانی ڕۆژانی خۆمان ئەکەین. ئەم پێکەوەبوونی خێزانە هەڵبەتە لە ناو قورئانا و لە ناو هەموو تێکستە دینیەکانا باس کراوە. کەواتە ئەمە پێویستیەکی سەرەکیە بۆ مرۆڤەکان، بۆ تاکەکان. چونکە ئەگەر تاکێک لە کۆمەڵێک دایببڕی یان بە تەنیا بمێنێتەوە ئەبینی دەروونێکی شێواوە، ئەتوانی پێی بڵێی کەسایەتیەکی لاوازە، یان ناتوانێ خۆی لەگەڵ خۆیا ئەو کێشمەکێشمانەی کە هەیەتی دەردەشەی بکات، لێی تێبگات یان چارەسەریان بۆ بدۆزێتەوە. بۆیە ئێمە دایمە پێویستمان بە کەسانی چواردەورمان هەیە. تەنانەت من لە یەکێ لە محازەرەکانی خۆما باسێکم ئەڵێم تۆ ئەبێت ئەگەر بتەوێ بوونی خۆت بەڕاستی هەستی پێ بکەیت ئەبێ کەسێک هەبێ کە تۆی خۆش بوێ. ئەی کە تۆ کە ئەڵێی کەسێک تۆی خۆش بوێ، کەواتە لە دەرەوەی خۆت، کەواتە ئەو کەسە ئەکرێ ئەو خێزانە بێ کە تۆی تیایت و تۆش لە هەمان کاتا کەسێکت خۆش بوێت. کەواتە لێرەیە تۆ هەم پێویستت بە کەسێکە کە خۆشت بوێت، هەم پێویستت بە کەسێکە کە تۆی خۆش بوێت، کە ئەمەش ئەکرێ لە ناو چوارچێوەی ئەو خێزانەیا بێ کە تۆی تیا گەشە ئەکرێی. چونکە بەڕاستی تۆ پێش ئەوەی بچیتە قوتابخانە و دەرەوەی با بڵێین ماڵەکەی خۆت، تۆ لە ناو خێزانێکای تا ئەگەیتە سەر پێ، تاکو ئەگەیتە قۆناغێکی تر کە زمانت تەواو پاراوە بێ، تاکو ئەوەی کە بتوانی هاوڕێکانێ پەیا بکەی. کەواتە ژینگەی ناو ماڵەکە ئەمە بەردێکی بناغەیە بۆ دروستبوونی کەسایەتیەکە، بۆ تێگەشتن لە هەموو بوارەکانی چواردەوری خۆی. کاک تۆر، ئەم کۆبوونەوەیە پێویستە تا چەند گەورەکان ئیهتیمامی پێ بدەن، یانی هەوڵ بدرێت کۆیان بکەنەوە، هەوڵ بدرێت هیچ ناهەفتانە لە دەوری یەک کۆیان بکەنەوە، باپیرە بێت، باوک بێت، یانی وا بکات کە هیچ ناهەفتەیەک جارێک زۆرێک لە پسپۆرانی کۆمەڵایەتی ناویانێن کۆنگری کۆمەڵایەتی خێزان. تا چەند گرنگە ئەمە جێبەجێ بکرێت و لە گەورەکانەوە دەست پێشخەرێک ئەنجام بدرێت؟ زۆر زۆر گرنگە، چونکە بەڕاستی ئەم ڕۆژگاری ئێمە تێکەوتوین دنیای دیجیتاڵیە و دنیای سۆشیال میدیایە و کە تاکەکان وایان لێ هاتووە هەمووی بە تەنیان، هەمووی دوورە پەرێزن. یان ئەگەر کەسێک نەبێت جارجار بە ئاگایان بێنێتەوە کە تۆ ئەبێ بێیتە ئەم جێگایە، ئەمە جێگای دانیشتنی هەموومانە، ئەمە جێگای نانخواردنی هەموومانە. کەواتە ئەو تاکانە ئاگایان تەنانەت لە نانخواردنەکانیشیانا نامێنێ. یانی ئێستا من ئەگەر لە ناو ماڵی خۆمەوە سەیری بکەم، بەڕاستی مناڵەکان سەیرەکەی هەر یەکە و لە ژوورێکی خۆی دانیشتووە، هەر یەکە و ئامێرێکی پێیە. خۆ تۆ ئەگەر پێشی بڵێی ئامێرەکە نابێ بەکاربێنی ئەوەڵێ سەعیەکەم بۆ نمونە. یان بیانوویەکی ترێ بۆ ئەدۆزێتەوە کە هەرچۆنێ بێ دوور بێ بۆی کە ئیشەکەی خۆی بکە ئەی تۆ چۆن کۆیان بکەیتەوە من خۆم وەکو شخصیەتی خۆم وام دروست کردووە کە نانەکە ئیلا بێ بە گروپ بیخۆین واتە هەمومان پێکەوە بیخۆین لە کاتی نان خواردنە هەمان بانگەکەم ئەڵم ئادەی دەی ئەو تەلەفۆن و ئەو مۆبایل و شتانە لابن بە یارمەتی کاتی نان خواردنە تەنانەت لە بچووکەوە لە زۆر زۆر مناڵیەوە بەم جۆرە ڕامهێناون کە بانگیشانەکەم ئەبێ بێن ئەوە نییە بڵێی وەڵا نایەن. کەواتە کاتی نان خواردنم کردووە بەو بۆنەی کە ئەبێ هەموومان لە دەوری مێزەکە بین، ئەبێ هەموومان دابنیشین. یان کە شتێ بانگ ئەکەم یان کە شتێک ئەهێنمەوە دیسان دیسان بانگیان ئەکەم. دەی وەرن ئەو شتە حازرە، دەی وەرە با ئەوە بخۆین. یان جاری وا هەیە ئەچمە دەرەوە. ئەچمە دەرەوە بۆ نە ئەمە کاتی بەفربارینێکە یان کاتێکە بەهارە، کاتی با بڵێین بۆنەیەکی ئیتر دینییە یان نیشتیمانییە کە یان بەمە دەرەوە هەندێکیان ئەڵێ تاقەتم نییە من ئەڵم نەخێرە بێ بڕۆین هەمومان پێکەوە ڕۆین چکا من حەز ناکەم تۆ بە تەنیا بی لە ماڵەوە. ئەویکیان ئەڵم لەگەڵ ڕەفیقەکانما ئەڕۆم. بەڵێ مەسەن ئەمە وایان لێ ئەکەی کە تۆ هەر چۆنێ بێ جاری وایە ڕەنگە نابەدڵیش بێ بەڵام تۆ ئەیکەیتە ناو ئەو گردبوونەوەیە ئەو چکا لەو گردبوونەوەیە بێونەوێ هەندێ شت ئەبینێ هەندێ شتە بیسێ هەندێ بەرکەوتن ئەبێ کە ئەمە هەمووی پێی ئەڵێن ئەزموون هەمووی پێی ئەڵێن فێربوون. ئینجا جاری وایە تۆ ئەو کەسە ئەگەر تۆ وازێ لێ بێنایە لە ماڵەوە بوایە لەوانەیە دابنیشتایە لەگەڵ ئەو ئامێرەی کە بەدەستیەوەیەتی کۆمەڵێ شتی با بڵێین نابەسەند نابەجێی ببینیایە بەڵام کە منی هێنمە دەرەوە ئەلەقەل چاوی چواردەورەکە ئەبینێ کە ئەمە هەر هەمووی وزەیە وەرگرتنی وزە و پێدانەوەی وزەیە ئەمە زۆر پێویستە بۆ مرۆڤەکان کەواتە تۆ وەکو گەورەکان بەڵێ ئەرکی سەرشانتە کە تۆ بتانی کاتی دیاریکراو دابنێی کە کۆیان بکەیتەوە، بەڵام بەداخەوە ئێمە هەندێک جار ئێستا گەورەکانمان وایان لێ هاتووە خوا خوایانە مناڵەکان مەشغوڵ بکەن یعنی لە باتی ئەوەی کە بچێت کۆیان بکاتەوە کە سەیرەکە مناڵەکە خەریکە بێزارێکە ئەمیش تااقەتی ئەوەی نییە یان حوسەڵی ئەوەی نییە مۆبایلێکیاتە دەست ئەڵێ بڕە بە مۆبایلەکەم بۆ خۆ یاری بکە یان ئەڵێ ئەوە تۆ بۆچی ناچی سەی تەلەڤیزیۆن بکەی ئەوە تۆ بۆ ناچی لەگەڵ ڕەفیقەکەتا ئەوە بکەیت؟ ئەمە بەس لە پێناوی چیشا لە پێناوی کە ئەم مەشغوڵێتێکی تری هەیە بەڵام ئەمە نازانی هێواش هێواش کاریگەری لەسەر دەرونی کەسەکە هەیە وای لێ دوورە پەرێزە بێت دوای ئەوە وای لێ کە پەیوەندیەکان نامێنێ کە پەیوەندیەکان نەما خۆشەویستی نەما کە خۆشەویستی نەما ڕێز نامێنێ هەمووی بەیەکەوە بەسراوە. کاک دکتۆر یەکێک لەو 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 هەڵەباوانەی کە ئەمڕۆ گەنجان ئەیکەن و تێکەوتوون ئەوەیە کە کۆبوونەوە خێزانیەکان زۆر بە بەها سێر ئەکەن و پێیان وایە هەموو کۆبوونەوەیەکی تر جێی بایەخە بێجگە لە کۆبوونەوە خێزانیەکان لەبەرەوەی کە مناڵ قیژە قیژەکە خوشک یەتەوە برایەتەوە زۆر جاریان تا وەڵا ئەم ئەم فەوزایی بۆچیە کاتێکە چونکە کەسی لێ نەبێ ها هەندێک لەم شتانەمان بیستو ئێمە خۆمان ڕۆژانیان من چ ئیشم بە پورم هەیە بێتەنێشتم بۆ باس بکە زۆر جارمان وەکو تەنزیش بڵاو ئەکرێتەوە ئەمانە هۆکاری چیە کە گەنج وای لێ هاتووە ئیتر حەز کات بە هەموو شێوازێک لە لە کۆبوونەوە خێزانەکان دوور بکەێتەوە و پێی وابێ ئەمە هیچ چێژێکی نییە و بێ بەهایە و پێویست ناکە ئەم لەوێ بێت. خۆی ئەمە زیاتر ئەم ئامێرانەیە کە بەڕاستی جێگای هەموو کەسوکاریان گرتۆتەوە. چونکە ینی هاوڕێیەتی و پەیوەندیەکان زیاتر بۆ بە دیجیتاڵی زیاتر بووە بە ئەلکترۆنی ینی تەنانەت وتەیەک هەیە لە ئەوروپا زۆر بەناوبانگە ئەڵێ من 250 هاوڕێم هەیە و بەس هەست بە تەنیاییەکەم چونکە هاوڕێکانی هەمووی لە پشتی ئامێرێکەوەیە هەمیان ژمارەیەکە ڕەقەمە زۆر جاریش سەیەکەی دوای فترەیەکی زۆر دەرئەکەوێت کە فەیکە واتە ئەم ئەمە ئەو کەسە نییە کە قسەی لەگەڵا کردووە نە ناوەکەی ئەوەیە نە ڕەگەزەکەی ئەوەیە تێگەی تەنانەت لەم ماوەیە دەرکەوت کە یەکێک بە ناوی براد بیتسەوە وابزانم ئافرەتێکی هەڵخەڵەتانە و ملیۆنێ دۆلاریشی لێ سەند بوو کەواتە تۆ سەیری کە تەنانەت ناتوانانی ڕاستی شتەکانێ بۆ دەرکەوێ ئێستا AI یش هاتۆتە سەر بێجگە لە AI ەوە DeepSeek یشی هاتە سەر یعنی سەیەکی کەسەکە خۆی کردبوو بەو خۆی کردبوو بە براد پیت و وتبووی من عەشقی تۆم و من تۆم خۆشەوێت و تێگەی ئەم وازی تەنانەت لە مێردەکەی هێناوە لە مناڵی هێناوە پەیوەندی لەگەڵ ئەوە بەستووە یەک ملیۆن دۆلاری لێسەندووە یاین کە تۆ سێرەکەی دوای با بڵێین ساڵانێکی زۆر دوای کاتێکی زۆر لەگەر کەسێکە پەیوەندی ئەبەسێ کە وا ئەزانێ ڕەگەزی خۆیەتی یان ڕەگەزی بەرامبەرێتی یان هەست و سۆزێ دروستەکە یان هاوڕێیەتێکی زۆر بەهێز کەچی سێکی ئەو نەبوو نە ناوی ئەو بوو نە ڕەگەزی ئەو بوو کەواتە ئەمە کارەساتە ئەمانە وایان لێ هاتووە ئەم ئامێرانە کە جێگای باوک و برا و خوشک و مام و پورزا و ئەمانەی هەمووی گرتۆتەوە. لەبەرئەوە ئەو تاقەتی ئەوەی نییە کە کەسەکان ئیتر ئاوا بە فیزیک بەرامبەری بێ. چونکە بۆ کاتێک کە من تۆم بە دڵ نەبوو یەکسەر چی ئەکەم بلۆکت ئەکەم یان ئەیکوژێنمەوە. بەڵام کاتێک کە کەسەکە بەرامبەر بوو ناتوانانی بیکوژێنیتەوە. ئەمە ئەو توانایان نەماوە، ئەم تاقەتیان نەماوە، ئەم وزەیان پێ نەماوە. چونکە ئاوا دانیشتنی بەرەو ڕوو ئەمە بەڕاستی یعنی کەسێکی ئەوێ کە بتوانێت لەگەڵ ئەم وزە negative و positive انە چۆن مامەڵە بکە. بەڵام کاتێک کە ئەو کەسێکی بێتاقەتێ بێ لە بابرێن دەگەڵ دە کەسایە لە یەک کاتا قساکە باشە ئەگەر زۆر زۆر بێتاقەت یەکسەر دەستی پیانەی کوژێنێتەوە یان جاری وای درۆژەکە ئەڵێ کارەبامان نەما کەواتە تۆ یەکسەر ئەتوانێ هەمووی چی بکە بلۆک کە یان هەمووی بە یەک جار بکاتەوە ئەمە وای لێکردوون کە پەیوەندیەکان ڕفزکردن و وەرگرتنیان ئەوەندە ئاسان بێ کە تااقەتی ئەوەیان نەبێ بچنە ناو ژیانە واقعە پڕ بەها و پڕ وزە کە پڕە لە negative پڕە لە positive ئەی ئێمە خۆمان بۆچی هاتوینەتە سەر ئەم دنیای بۆ فێربوون هاتوین ئەی تۆ ئەبێ شتەکان بە فیزیکی ببینی ئەبێ هەستەکان بە فیزیکی هەستیان پێ بکەی بەڵام کە بوو بەم دیجیتاڵە تاقەتی پوری نەماوە تاقەتی ئەوەی نەماوە کە لە ئاستێکی ترەوە قسەی لەگەڵا بکرێت کە ئیتر ئایا و ئاستە لە خۆی بەرزتر بێ یان لە خۆی نزمتر بێ ئەی دەی ئێمە لەم بەرز و نزمە فێرە بین کەواتە ئێمە بۆ هاتوین ئەم ژیانەی کە ئێمە تیاین هەمووی فێربوون هەمووی ئەزمونە بەڵام سێرەکەی فێربوونەکەمان بەس بۆ بە فێربوونی ئامێری تەکنەلۆجیا ئێمە بۆ فێربوونی تەکنەلۆژیا نەهاتوین ئێمە بۆ هاتوین کە ئاستی ڕۆحیمان بەرزکەینەوە ئاستی ڕۆحی تەکنەلۆژیا ئەکرێ ئاسانکاریەک بێ بۆ پەیوەندیەکان ئەکرێ شتێکی باش بێ بۆ تێپەڕاندنی کارەکانمان بەس نەک جێگای هەموو شتەکان بگرێتەوە. دکتۆر زۆر خێزان هەیە ئێستا هیچ خێزانێک نییە کێشەی تیانەوێ ئەوە شتێکی هەموومان زانین بەڵام چ شتێک واکا کە کێشە خێزانەکان کاریگەریان لەسەر ئەو کۆبوونەوانە نەبێ ینی هەنێک کەس لەبەرەوەی کاڵێ ئێمە کێشەی خێزانیمان هەیە ناتوانین بچین بۆ لای یەکتر سەردانی یەکتری ناکەین تا چەندێک گرنگە کێشە خێزانەکان تێکەڵ بە هەندێک بابەتی پەیوەندیەکان نەکرێت بە شێوازێک تر دەنگ دابڕان دروست بێ کە ئیتر کەسەکان حاشا لە یەکتری بکەن برا لەگەڵ برا قسە نەکا خوشک لەگەڵ خوشکە. ئاخۆ تۆ ئەگەر کێشەیەکیشت هەبێ لەگەڵ کەسێکی نزیکە ئیتر بەهۆی لێک تێنەگەشتن بێ یان بەهۆی ئەوەی کە لەسەر خاڵێک ئێوە ناکۆکن یان ئیتر هەر شتێ بێ مادە بێ بیروباوەڕ بێ یان کەسایەتەکان بێ کە لەگەڵ یەکان نەگونجێن بەڵام خۆ تۆ ئەمە مانای ئەوە نییە لەگەڵ تەواوی کۆمەڵگایە پەیوەندی و نەمێنێ. یانی ئێستا ئەم ئامێر و ئەم دنیای تەکنەلۆژیا وای کردووە تۆ لەگە کەسا پەیوەندیەکان بە فیزیکی نەماوە. تێگەی ینی با بڵین تۆ لە ناو مامەکانە گریمان سێ مامە هەیە با لەگە دوانیشانیان قسە و نەبێ ئەی ئەوەی تریشیان ناچێ تێگەی یان با بڵێن چەند پورێکی هەیە لە ناو هەموو پورەکانە گریمان دانەیەکی ناگونجێ لەگەڵ یاوە نیە یان گریمان ئەمانەش نەگونجا ئەی ئەی دراوسێکانی ئەی هاوڕێکانی، ئەی با بڵێین ماڵە باوان، ماڵە خاڵوان، ئیتر خۆ ئەمە یەک و دوان نییە تا تۆ بڵێی لەگەڵ هەموویان عاجزە. یعنی کەسێک نییە لەگەڵ هەموو دنیای عاجز بێ. ئەگەر لەگەڵ هەموویان عاجز بێ کەواتە نەخۆشە. کەواتە ئەم کەسە ئێمە بێ بە دوای چارەسەرا بگەڕین بۆی. تێگەی ئێمە نابێ پێی بڵێن وەڵا ئەمە کەسەکانی چواردەوری خراپە نا ئەگەر تۆ لەگەڵ تەواوی پور و تەواوی مام و تەواوی ئامۆزا و پورزا و لەگە برای خۆت و خوشکی خۆت کەواتە تۆ خەلەلێک هەیە ناتەواویەک هەیە وەنیە بەڵام ئێمە ئەگەر یەک دوو بابڵی ناڕەحەتیش هەبێت ناو خێزانە کە ئەبێت ینی خێزان نییە ئەم ناڕەحەتیانی تیا نەبێ ئەمە جێگای ئەوە ناگرێتەوە کە من تەواوی contact ی واتە پەیوەندیە فیزیکەکان هەمووی بنبڕ بکەم یانی تەنانەت ئێستا لەگەڵ هاوڕێکانیشە پەیوەندی زۆر نەماوە هەمووی ئەڵێ چی وەرن ئەچینە سەر ڕۆبلۆکس وەرە ئەچینە نازانم سەر چی ئەچنە live ەوە ینی تەنانەت ئێستا یاریەکان یاری شەترەنج ئەوە نەماوە دوو کەس بەرامبەر بە یەک دانیشن شەترەنجێ بکەن هەر لەسەر سایتەکانەیکەن تەنانەت تاوڵەکردن لەسەر سایتەکانەکەن یعنی کەواتە شتێک نەماوە بە ناوی فیزیکەوە ئەم فیزیکە کاری ئێمە دروستی بکەینەوە من ئێستا خۆم زۆر هەوڵم داوە لەگەڵ مناڵەکانما کە بەڕاستی لە تەنانەت لە سەرماشە جاجا بچینە دەرەوە لە گەرمایە هەر بچینە دەرەوە لە بەهارا بچینە دەرەوە جارجار بیانبەم بۆ ماڵی خزمان تێگەی سەردانیان بکەم خزمان بێن بۆ لامان تێگەی جاری وایە کە تۆ نایبەی ئەی دەی داوەتێکی تۆ ئەوە بکە کە ئەتەوێت تێگەی هەرچەنە ڕەنگە با بڵێین ئەو زۆر ئەو مەیلی نەبێ یان تاقەتی نەبێ بەڵام تۆ فێری ئەوەیەکەی کە شتێک هەیە ناوی سەردانیە ناوی میوانیە ناوی کەسایەتیە ئیجباریشەکەی ئادەی وەرە ئەوە مامەت هات ئەوە پورت هات ئەوە ڕێزێ بگرێ ئەمە ئەبێت دەمە زەردی بکەیتەوە چونکە مرۆڤ یعنی تۆ هەر سەیری دینەکەی خۆمان کە بۆچی وا کراوە کە ئێمە لە ڕۆژێکە پێنج جار و لە هەموو جومعەیەکا جارێک کۆ ببینەوە بۆ دەمەزەرکردنەوەیە چونکە مرۆڤ ئەگەر بێت و ئاوا ڕای نەهێنی بە دووبارەکردنەوە دووبارەکردنەوە فەرامۆشێکە. جا جەستەی ئینسان و مێشکی ئینسان و هەمووی وا دروست بووە تۆ ئەگەر بۆ ماوەی تەنانەت 40 ڕۆژ فقط 40 ڕۆژ هەر شتێکی پێ بکەی ئەوە ڕایە لەسەری. جا تۆ ئەگەر 40 ڕۆژ دوورە پەرێزێکی لە کەسوکار ڕایە لەسەری. ئەگەر 40 دانە ڕۆژ ئەم جەستەیە ژەهری بەیتێ ڕایە لەسەری. ئەگەر 40 ڕۆژ لەسەر یەک تۆ لە کاتێکی دیاریکراوە بیخەوێنی ئەخەوێ. یعنی نەیخەوێنی ناخەوێ کەواتە تۆ پێویستمان بەچی هەیە جەستەمان وا دروست کراوە. پێویستمان دایمە بە دووبارەکردنەوەی شتەکان هەیە وەکو کوردەواری خۆمان ئەڵێ دەمەزەردکردنەوە بۆ ئەوەی لەم دەمەزەردکردنەوەیە ئێمە وای ڕابێنین ئیتر پێویستی پێبێت بیکەی بە پێویستی بووی. کاک دکتۆر باست لە سەرەتای باست لە سفرە کرد لەسەر سفرە گرنگە لەسەر سفرە چی باس بکرێت کە بابەتەکەشمان پێویستە بە ئارامی دەروونەوە کە ئەم سەر سفرەیە ئارامی دەروونیەکەمان لێ تێک نەیات و لەگەڵیشیا نانەکەمان بە ئیسراحەت پێ بخورێت، گرنگە کێشە و گرفتەکان بێنینە سەر سفرەکە یاخود کۆمەڵە قسانێک کۆمەڵە گوفتارێک باس بکەین کە بێتە مایەی خۆشەویستی نێوان ئەم خێزانەی کە لە دەوری یەکتر کۆ بوونەتەوە. ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە کە تەنانەت ئەوانەی کە زۆر شارەزای دەروونیان هەیە بەڵێ. بە ژن و مێردەکان ئەڵێ بە تایبەتی بە ئافرەتەکان ئەڵێن یان بە پیاوەکان ئەڵێ ئەڵێ ئەگەر تۆ ئەتەوێ مێردەکەت لە ناوبەری یان ژنەکەت لە ناوبەری تکایە هەموو جارێ لە کاتی نان خواردنە باسی شتە negative ەکان بکە لە کاتی نان خواردنە باسی خەمەکان بکە باسی شەڕەکان بکە باسی توڕەیەکان بکە بۆ؟ چونکە لەو کاتەیە کە تۆ باسی ئەوەکەی جەستە نەوعێک لە ژەهراوی بوون دەرەدات لەگەڵ خواردنەکە لەباتی ئەوەی سوودی لێ بکا بێ بە ژەهر بۆی جا ئەمە تەنانەت لە با بڵێن هەندێ فلیمیشی دەرکراوە لەسەری کە ئەڵێ من ئەمەیە فڵان کەس زۆر زۆر بە ئارامی بکوژم ئەویش بە چی کوژێ؟ کاتێک کە هەموو جارێ ئەچێتە سەر سفرەی خوان و نان خواردن لەی وا شتە negative و ڕەق و ئاژاوەکان باسەکا. من چونکە شارەزایی ئەوەم هەیە هەموو جارێ بە مناڵەکانی خۆم کە دائەنیشین کۆ ئەبینەوە جاری وا هەیە یەکیان خەریکە باسی ئەڵێم تکایە ژەهر مەڕێژن هەر بەو نەسە. یانی وشەکە ئەڵێم ئەڵێم با ئاگادار بن کە ئەڵێم ژەهر مەڕێژن یانی ئەڵێم باسی هیچ شتێکی negative م بۆ مەکەن کاتی نان خواردنە. چونکە ئەم نان خواردنە کە تۆ باسی negative کرد خەم دروستە بێ خۆی غەمیش کە ئێمە پێڵێن خەم یان غەم غەم خۆی ژەهرە هەر بۆیە لە کوردەواری خۆمانە ئەڵێ چی ئەڵێ من غەمم خوارد و غەمیش منی خواردەوە واتە ئەگە تۆ غەم بخۆی غەمیش تۆ ئەخواتەوە چونکە ژەهرە و غەم ئەخورێ بەڕاستی غەم وەکو چۆن خواردن ئەخورێ ئەویش ئەخورێ کەواتە کە تۆ لە کاتی خوانا غەمت خوارد یەعنی ژەهرت خوارد ئێ کەواتە سوودی نابێ ئەم خوانەی کە تۆ هەتە بۆیە زۆر زۆر گرنگە ئێمە ئەگەر کێشەیەکیش هەبێ ئەگەر هەر شتێ بێ ئەگەر پێشمان ناکرێ پێش خوانەکە حەلی بکەین خۆ تۆ شەرت نییە وەکو سوپەرمانێک بتانی هەموو جارێک پێشی خوانێک بچی کێشەکانە حەل کەیت و ئنجا دانیشیت و ئنجا پێ بکەنیت و نا بەڵام تکایە لەو کاتەیە مەیکەرەوە بە باس و خواسەکە و لە کاتی نان خواردن و پارو گرتنەوەکەیا و تۆ دیسان باسی negative ەکە بکەیتەوە چونکە من لەوانەیە وشەیەکی تۆ ئەوەنەی تر ئازارم با وشەیەکی من دوو ئەوەنەی تر تۆ بجوڵێنێ ئەمەش تووشی غەم تەکا غەمیش یەعنی ژەهر هەر بۆیە کوردەواری خۆمان خۆ بە گاڵتە نەیان وتووە تخوا کە مردم بمخەرە سەر لا بۆی کە هەرچی غەمێکە خواردوومە بێتە دەرێ لە ناو جەستەم کەواتە تۆ تکایە لە کاتی خوانەکانتانا هەر شتێکی negative هەر شتێک کە ئەزانی کە ئەکرێتە هۆی ئەوی کە ئازاری دڵی کەسێکی تر با لێوە باسی مەکە با دوای ناخواردن بێ بە فەترەیەک با پێش ناخواردنەکە بێ بە فەترەیەک بەس کە زانیت ئیتر ئەوە نزیکی نانە با لە ئارامیکی خۆشە چونکە نان بۆ ئەوە کراوە کە ئەم جەستەیە خۆی ئامادەکە سوود بۆ وزەیە ئەی تۆ ئەگەر ژەهرێکی وزەیەکی negative ی بەیتە چیەکەی کەواتە ئەم کەسە بەرەو پوکانەوە ئەبیت. کاک دکتۆر ئێمە زانین ینی بۆ هەر تاکێک توانێت لە خۆی دەست بکات زۆر جار ئێمە ئەو نەشتەکان لێکەینەوە فلان بۆی کرد من واناکەم ئەها ئەو سەردانی نەکردم منیش نایکەمیان ئەو تا بە جۆرێک لە جۆرەکان خوشک و براکانم خەم ساردیان هەیە تر من وازیان لێ ئەهێنم یان دایک و باوکم لە کاتێک ئەمانە هەندێک پەیوەندی هەن هەر لە لایەنە دینیەکەشەوە سێرێکەین معامەلەکردن بە فەزڵ هەیە ینی تۆ بێ باشتر مامەڵە بکەی ئەمە تا چەندێک کاریگەری هەیە لەسەرەوەی کە ئێمە ئەم ئەم کارەمان هەم بە ئەجر حساب بکەین بە خێرێک حساب بکەین هەمیش کاریگەری هەبێ لەسەر دەروونی خۆمان و دەستپێشخەر بین لەو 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 هەنگاوانەیە. بڵێ ئەوە ئەوە بەڕاستی من لە دانیشتنەکانی خۆم لەگەڵ ئەوانەی کە هاتنە لام بۆ عیادەکەم فێری تەکنیکێکمە کردن. کە تکایە با لە تەکنیکی تۆڵە سەندنەوە بڕۆین بۆ تەکنیکێکی تر کە پێڵێن بەزەیی پیاهاتنەوە. توشکا تۆ کاتێکە لە لە کاتی تووڕەیی و ڕقایت زۆر حەزێ بە تۆڵەیە. حەزەکەی ئەگەر ئەو کەسە جاری وایە بە فکر یەتە بەردەمت ئەگەر بە دەست من بێ وا هەلا هەلایەکەم جاری وایە فکرەکەشی بۆ داڕێژی لە مێشکتا ئەیهێنی ئەیبەی بیبەم وای لێ بکەم و ئاوای ورد وردی کەم ئەمە لە قۆناغێکای تۆی کە پێ ئەڵێن قۆناغی تۆڵەسەندنەوە ڕق چین ئەگەر تۆ سەیر بکەی ئەمە وزەی ئەوێت تا تۆ ئەم فکر و ئەم پلانانەی کە لە مێشتایە و ئەم ڕقە و ئەم تەمەنایەی کە ئەیکەی بۆ بەرامبەرەکەت جاری وا هەیە بە دوعا بە تەمەنا تەمەنای خراپەی بۆ ئەکەی تەمەنای ئەوەی بۆ ئەکەی کە تۆ یا ڕەبی شتێکی لێ بێ یعنی وەکو دوعای لێ ئەکەی تێگەی یان لە ناخەوە وزەی نێگەتیفی بۆ ئەنێری تۆ وا ئەزانی کە ئەم وزەیە بەس بۆ بەرامبەرە نەخێر چەنێ بۆ بەرامبەر ئەوەنەش بۆ خۆتە. سەری خۆتە خوا دەردی کوردەواری. ئەوەندەش خەمەکە ئەیا بە خۆت ئەوەندە نێگەتیفە بۆ تۆ. کەواتە ئەی ئێمە چۆن چاری ئەوە بکەین؟ من هەموو جارێک ئەڵێم تکایە با ئەو فکری تۆڵەکردنەوەیە بگۆڕین بە بەزەیی. چۆن بە بەزەیی؟ چونکە تۆ جاری وا هەیە بەرامبەرەکە بەڕاستی بە جۆرێک دڵی شکاندوو یان بە جۆرێ ئازاری داوی کە تۆزێ ئاسان نییە تۆڵە بکەی بە بەزەیی. بەڵام من دایمە فێری ئەوەیانەکەم ئەڵێم گریمان من نمونەیەک بێنمەوە یەکێک هاتە لام باوکی زۆریش بەڕێز بوو باوکی ئەو کەسە بەڵام ئەم چونکە نەخۆش بوو وەسواسەشتوای هەبوو هەموو جارێگەی ئەم باوکە ئێ بمکوژێ ئەم باوکە پلانی هەیە وا لە من بکە ئەمیش بەدوای ئەوەیە ئەگەڕا کە باڵێن پەرچەکردارێ بکات و تۆڵەیەکی لێ بکاتەوە باشە لەم باوکە ئیتر لەگەڵیان نەئەگونجا ئەم باوکەش هەموو ئاواتی ئەوە بوو کە ئەم کوڕە بۆ بۆ ساتێک باش بێ بتوانێت لەگەڵیا قسە بکە هەر ئەچوو بە دەوریا ئەمیش لە حاڵەتێکی ئەوەندە شکابوو وای ئەزانی هەریە بە دەوریا بۆی کە شتێکی لێ بکات بیکوژێ باشە کە هاتە لای من باسی ئەمانەی بۆ کردم من ئەمزانی کە کوڕە نەخۆشە منیش لە پرۆسەی ئەوەیا بووین کە چۆن بەرەو چاکبوونەوە بڕۆین فێری ئەوەمە کرد بام تۆڵەیە بگۆڕین بەچی بە بەزەیی وتی باسی بەزەیی چیەکەی ئەوە ئێمە لە ناوم بەرێ وتم نا ئاخر کەسێک کە بیەوێ کوڕی خۆی لە ناو بەرێ کەواتە نەخۆشە جێی بەزەیە کەواتە من ئەبێ بەزەیم پیاوێت و ئەم باوکم نەخۆشە وەرە با من و تۆ یارمەتی بین ئەگەر پێمانەکرێ با لێی تێبگەین ئەمە ئەمە خەلەلێک هەیە لەوە خۆی خەلەلەکە لە باوکیان نەبوو لە ناو کوڕەکەیا بوو بەڵام من ئەمویست ئەم هەستی تۆڵەی تیا بگۆڕم بەچی بە هەستی بەزەیی یان کەسێکی تر بۆ نمونە لەگەڵ دایکیا یان لەگەڵ خوشکێکا تێناگا من دیسان ئەو هەستەیم تیا گۆڕی پێم وت ئەبوو ئێ باشە تۆ ئەم کەسە تێناگا ئەمە ئاستی تێگەشتنەکەی ئەوەندە نزمە تۆ بەرزتری، تۆ هەڵەکان ئەبینی، تۆ چاوو لێیەتی، تۆ ئەزانی ئەمە نەشیاوە کە ئەیکا، بەڵام تۆ بێ بەزەیو پیا بێتەوە کە ئەو لەو ئاستەی تۆیا نییە بیبینێ، ئەی کەواتە تۆ ئەبێ بەزەیو پیا بێتەوە، ئەبێ تۆ خۆت مەخەرە ئاستی ئەو، بەڵام ئەویشی کە پێ ناهێنێتە ئاستی خۆت بۆ زەختی لێ ئەکەی، بۆ ئەتەوێ تۆڵەی لێ بکەیتەوە، بەزەیی پیا بێتەوە کە ئەو نەفامە، کە ئەو نەزانە، ئەم گۆڕینی هەستی تۆڵەیە بۆ بەزەیی هەم تۆ خۆت کوردەواری ئەڵێ سەرفرازەکە هەم بەرامبەرەکەش ئەو وزە نێگەتیفەی بەرناکەوێت. بێگومان زۆر سپاس دەکەین بەڕێز پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر تەها ئەحمەد پسپۆڕی تەندروستی دەروونی یەخوا بەخێربێی. سپاس دەکەین کاک سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان.